بە ناوی خودای گەورە میهرەبان. ئامادەبووانی هێژا، مامۆستایانی بەڕێزی ئاینی، شێخانی تەریقەت، بەخێر بێن سەرسەر و سەرچاو. زۆر زۆر خوشحاڵم کە لەم بۆنە گرنگەدا لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستداین ئەمڕۆ بۆ دانانی بەردی بناغەی پرۆژەیەکی ناوازە کە هەستمان کردووە پێویستییەکی مێژوویی و گرنگە بۆ شاری هەولێر و بۆ کوردستانی خۆشەویستمان. بیرۆکەی مزگەوتی گەورەی بارزانی پێش 3 ساڵ بۆ ئەوە بووە کە ئێمە هەستمان کردووە هەولێر و کوردستان پێویستیان بە هێمایەک هەیە، هێمایەکی ئاینی کە ڕەنگدانەوەی خوداناسی و مرۆڤدۆستی گەلەکەمان بێت، هەروەها ڕەنگدانەوەی مێژووی پڕ لە سەروەری گەلەکەمان لە دادپەروەری و ڕووبەڕووبوونەوەی زوڵم و ستەم بێت. ئەم مزگەوتە گەورەیە تەنیا شوێنێک نابێت بۆ خوداناسی، بەڵکو شوێنێکە بۆ ئەوەی ئێمە بتوانین لە زۆر لایەنەوە لە ڕووی دین و ئاینەوە خزمەتی گەلەکەمان بکەین، خزمەتی ئاینە پیرۆزەکەمان بکەین، خزمەتی بەیەکەوە ژیانی ئاشتیانەی هەموو ئاین و ئاینزایەکان بکەین. ویستمان ئەم مزگەوتە بە ناوی بارزانی نەمرەوە بکەین و ناوی لێ بنێین مزگەوتی بارزانی، مزگەوتی گەورەی بارزانی، وەکو وەفایەک بۆ ڕێزلێنان لە گەورەترین ڕابەری هاوچەرخی نیشتیمانی و نەتەوەی گەلەکەمان کە بووەتە سیمبولی خوداناسی و نیشتیمانپەروەری و دادپەروەری و ئاشتەوایی. هەروەها ڕەنگدانەوەیەکە بۆ ئەو بەها بەرزانەی کە شێخانی تەریقەتی بارزان بۆ ئێمەیان بەجێهێشتووە، هەر لە زەمانی شێخ عەبدولسەلامی شەهیدەوە تا شێخ ئەحمەدی نورانی و هەموو ئەو کەسایەتیە بەرزایینیانەی کە لە وڵاتی ئێمە لە گەلی ئێمە هەڵکەوتوون. ئەمە دەبێتە شوێنێک بۆ یادگرتنەوەی ئەم پیاوە گەورانە. ئەم مزگەوتە لە چەندین بەشی جیاواز پێک دێ. هەروەک دەبینن بەشێکی زۆری تەرخان کراوە بۆ نوێژکردن و نزا و تاعەت و خوداپەرستی، بەڵام بەشی تریش تێدایە بۆ بۆنە ئاینیەکانی کە لە هەموو ساڵدا پێویستە بکەوێتە کار و لە خزمەتی هاوڵاتیاندا بێت. شوێنێک دەبێت بۆ فێربوون و خوێندن بۆ ئەو قوتابیانەی کە دەیانەوێت لە ڕووی زانستی ئاینیەوە خۆیان پێ بگەینن. ئێمە ناوەندێکی گەورەی پێشکەوتوو دابمەزرێنین کە بکەوێتە خزمەتیان. هەروەها چالاکی جۆراوجۆری ساڵانەیان دەبێت کە دیسان هەمووی هەر لە خزمەتی هاوڵاتیان و بەتایبەتی چینی هەژاری گەلەکەماندا دەبێت. شوێنێک دەبێت بۆ پەرەپێدان بە پێکەوە ژیانی ئاینی، پێکەوە ژیانی هەموو ئاین و ئاینزایەکان، هەموو نەتەوە جیاوازەکان کە ئێمە لە کوردستان شانازی پێوە دەکەین. ڕاستە وڵاتی ئێمە پڕە لە شوێنی خوداپەرستی و هەموو ئاینە جیاوازەکان، لەخوا بەزیاد بێ، بەڵام هەستمان کرد پێویستیمان بە سیمبولێکی گەورەیە کە دیسان شاری هەولێری خۆشەویست لەسەر ئاستی نەخشەی جیهانی جێگەی بە هۆی ئەم جۆرە هێمانە زیاتر پڕ بکرێتەوە. لە ڕووی ڕووبەرەوە ئەم پرۆژەیە، ئەم مزگەوتە دەبێتە گەورەترین لەسەر ئاستی جیهان. هەر لەگەڵ ئەو مزگەوتە پارکێکی یەکجار گەورە کە چەندین درەخت و سەوزاییش تێدایە و دەریاچەیەکی گەورەشی تێدا دروست دەکرێ. ئەمەش هەمووی دیسان هەر دەخرێتەوە خزمەتی هاوڵاتیان. ئەم پرۆژەیە خاوەنی چەندین پێوەری جیهانییە، بەعزێکیان لێرە باس کران. شێوازی مزگەوتەکە. لە شێوازی ڕەشماڵ و خێمە دەچێت کە لە مێژووی گەلەکەماندا لە هۆزە جیاوازەکانی کوردستاندا ڕەشماڵ و خێمە شوێنێکی تایبەتیان هەبووە و زۆر جار لە ئاوارەیی، لە بێکەسی، لە کاتی شۆڕشکردن و بەرخودان و خۆڕاگری و ڕووبەڕووبوونەوەی ستەم، ئێمە نەمانتوانیوە لە شارەکاندا بژین، بەڵکو پەنامان بردووە بۆ خێمە و بۆ ڕەشماڵ و هەر ئەمەش شوێنێک بووە کە جەنابی بارزانی نەمر زۆر جار تێی دەحەواوەتەوە. بۆیە دروستکردنی مزگەوتێک لە شێوەی ڕەشماڵ و خێمە تەنیا ڕەنگدانەوەی تەلارسازی کوردی نییە، بەڵکو گواستنەوەی بەشێکی مێژووی ستەمدیدەی گەلەکەمانە بۆ ئەوەی خەڵک بزانێ ئێمە بە چ قۆناغێکدا تێپەڕیوین. ئەوەی جێ دڵخۆشیە ئەم ئەنداز ئەم ئەم تەلارسازیە بە بیرۆکەیەکی کوردی و بە دەست و بازووی ئەندازیاری کوردەوە دروست کراوە. جێی خۆیەتی باسی ئەوە بکەم کە وەختێک ئێمە بیرۆکەکەمان باس کرد لەگەڵ بەڕێز وەزیری ئەوقاف کاک پشتیوان، ئێمە بە دوای کەسێکی بە توانادا دەگەڕێن کە بتوانێت یارمەتی ئێمە بدا لە دروستکردنی ئەم بیرۆکەیە یان ئەم بیرۆکەیە بکە بە ئەمری واقع. دواتر کاکە دکتۆر گۆران ئەو هات و لەگەڵی دانیشتین، دوای چەندین جار قسەکردن چەندین گۆڕانکاریشمان بەسەر دیزاینەکەدا کرد، بەڵام لە ئەنجامدا گەیشتینە ئەم شێوازەی کە ئێستا لە بەرچاوتانە. دەستخۆشی لە کاکە مهندس گۆران دەکەم، بەڕاستی کارێکی ناوازەی کردووە و ئینشاءاللە هەر زوو دەست دەکەین بە دروستکردنی ئەم مزگەوتە گەورەیە کە بکەوێتە خزمەتی هەموو هاونیشتیمانیانی بەڕێز. من جێی خۆیەتی سپاسی هەموو ئەو بەڕێزانەش بکەم کە ئامادەی خۆیان دەربڕیوە بۆ ئەوەی بەشدار بن لە بە ئەنجام گەیاندنی ئەم پرۆژە گەورەیە. لە کۆتاییدا ئەم پرۆژەیە، ئەم مزگەوتە گەورەیە دەبێتە هێمایەک، دەبێتە سمبولێک کە پێشان بدات گەلی ئێمە گەلێکی خواپەرستە، گەلێکی مرۆڤدۆستە، گەلێکی دادپەروەرە و هەمیشە ئامادەین لە پێناو خزمەتکردن بە گەل و وڵاتمان بە ڕێگەی ئایین و خوداناسی بەردەوام بین. هەروەک خوداش دەفەرموێ خۆشەویستی نیشتیمان لە ئایینەوە هاتووە. بۆیە ئەم مزگەوتە دەکەوێتە خزمەتی هەموو هاوڵاتیان. هیوادارم بەردەوام بن لە خوداپەرستی و بەردەوام بن لە ڕێزگرتن لە بەها بەرزەکانی گەلەکەمان، لە خۆشەویستی وڵاتەکەمان. ئێوە هەر سەرکەوتوو بن، وڵاتیشمان هەر ئاوەدان بێت. زۆر زۆر سپاستان دەکەم.